بوو ئەمڕۆکە دادگایکردنی کەیسی تۆمەتبارانی کەیسی ماریا کە ناوی ئیمان سامی بوو کە لە 6 سێی 2022 لە درێگانێکی شەو بەردەستڕێژی گولە کەوت و لەلایەن دوو کەسەوە کە پلەی خزماتیان وەکو برا وەکو مامی خۆی کە دەکوژێتن. پاش شێوەیەکەوە لە 6 سێوە مەرحەلەکانی لێکۆڵینەوە پەڕاوەکە دەست پێکاتن و ئیتر ئەمە وەکو خۆمان تێبینیمان هەبوو هەرە دادگایکردنەکەش باسمان کردکەوە داوامان کرد بگەڕێتەوە مەرحەلەکانی لێکۆڵینەوە لەبەرەوەی چەند کەم و کوڕیی تێدا هەبوو لە پەڕاوەکە، بەڵام دادگا پێی وەرنەگرت و دادگایکردنەکەی بەردەوام کرد. لە شەشی سێ ئەم تاوانەی کە ئەنجام درا بەرامبەر تاوان لێکراو لە هەشتی پێنج پەڕاوەکە کۆتایی بە لێکۆڵینەوەی هێناوە و ڕەوانەی دادگای تایبەتمەند کراوە بۆ لێکۆڵینەوە. بەخۆی ئەوەش دەکوانە گومانی دروست دەکات پەڕاوێکی وا ئاساس بە مانگ و شتێک لێکۆڵینەوە تەواو ناکرێت. و چەندین مەرحەلەش بکە باسمان کردەوە دەبوو دادگا ئاماژەی پێ بکردبایە، بەڵام دادگا لە کاتی لێکۆڵینەوە چاوپۆشی لەوانە کردووە و ئێمەش جەختی ئەومان کردەوە. بەڵام ئەوڕۆکە بەهۆی ئەوەی کەوا ئێمە مۆحیدەکەی محکەمە گۆڕدرا بوو بێ ئاگدار و ئاگدار نەبوو کەوا گۆڕدرا بوو لە 25 هاتووە 14 داوام لە دادگا کرد کەوا مۆڵەتم پێ بدا بەهۆی ئامادەکردنی لای حەکەم و تاوەکو بە هەموو شێوەیەک ئەو تاوانەی کە ئەنجام دراوە بەرامبەر تاوان لێکراو ئیمان سامی ناسرا بە ماریا ئاماژە پێ بکەین، بەڵام دادگا پێوە نەگرت و مۆڵەت پێداین تاوەکو لە دادبینی داهاتوو لە ڕۆژی دەکا ڕۆژی سێشەمەی داهاتوو دادگا قەراری خۆی دەخێنێتەوە لە سەبارەت بەو تاوانەی کە ئەنجام دراوە. بەڵێ. بەڵێ ئێمە گومانەکەمان لەوەی یعنی بە دادگاشمان ڕاگەیاند کەەوە ئەو کەیسە تەدەخولاتی تێدا کراوە دەستی تێدا تێوەردراوە هەموو مەجالەکانی لێکۆڵینەوە بە نەقسی هاتیە کەم و کوڕی تەواو تەواو لە پەڕاوەکە بوونی هەیە، بەڵام دادگا پێی وەرنەگرت و هەر دادگایکردنەکەی بەردەوام کرد. بەڵێ خۆی ئەمڕۆکە ئەو ماریەکە ئەو تاوان لێکراو کە حاڵەتی بەرامبەر ئەنجام دراوە تاوانی کوشتی بەرامبەر ئەنجام دراوە دەبوو نوێنەری ڕێکخراوی ئافرەتان ئەمڕۆکە لە دادگایکردنەکە بوونی هەبا، بەڵام بەداخەوە یەک ڕێکخراوی ئافرەتان و مافی مرۆڤ هیچ لایەنێک لە دادگایکردنەکە ئامادە نەبوو و بوونیان نەبوو لە کات دادگایکردنەکە. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بەڵێنم داوە کە بوختان بە هیچ کەسێک نەکەم. یەکەم ڕۆژ کە من هاتمە دادگای، بەڵام ئەمن بەڕاستی هەندێک بەڵگەم هەبوو، هەندێک بەڵگەی دیاریکراو هەیە کە حەز دەکەم بەڕاستی دادگا دەبێت بەو بەڵگانەدا بچیتەوە و بەردەوام بێ لەسەر ئەوەی کە ئەو شتانە لێکۆڵینەوەی لەسەر بکرێ. جگە لەوەی کە ئەمن کچەکەم لە دەستدا و کوڕەکەشم لە سزنا، کوڕەکەشم بۆتە قوربانی. ئەو ڕۆکە هاتمە دەرێ لە دادگای، ئەمن بە تەنیامە و بە تەمای خوای گەورە شاتومەتە ئێرە، بەڵام سوکایەتیان پێم کرد. ئیدی هەرچی دەڵێن و هەر بوختانەکم پێ دەکەن با بیکەن، هەرچی دەڵێن بە هەرچی تۆمەتبارم دەکەن با بیکەن، بەڵام ئەمن لەوەیان دڵنیام کە کوڕەکەی من بووکژ نییە. ئەگەریش بووکژ بێت کەسێکی کە هەیە لە پشتی و لە کوڕەکەی من تۆمەتبارتر زۆر گەورەتر هەیە و کوڕەکەی من بە ئارەزوی خۆی ئەو شتەی نەکردووە. لەبەر ئەوەی کوڕەکەی من یەکەم کچەکەمی زۆر زۆر خۆش دەویست، ئەوانە زۆر برادەر بوون و ئەوانە دەڵێن بەوەی ئەمن تۆمەتبار دەکەن کە گوایە ئەمن کچەکەی خۆم لە ماڵێ دەرکردبێ. لەسەر ئەوەی شایەدم هەیە، بەڵگە هەیە کە ئەمن کچەکەم دەرکردبێ و ویستبێتم کچەکەم شتی خراپ بکە هەتا سمحەی ئەوانە پێ لەکەدار کەم. ئەسڵەن ئەوانە سمحەیان هەر نەبوو، سمحەیان نییە. دواتر کچەکەی من دەربەدەر کراوە لە ماڵێ، چەند جارێک دەربەدەریان کرد و لێیان دا، توندوتیژیان لەگەڵ دەکرد. بابی ژنی هیناوە، مامەکانی دەیان بردەوە، دوسێ ڕۆژ دوایە توندوتیژیان لەگەڵ دەکرد و لێیان دەدا و دەرد یعنی دەڕۆیشت لە ماڵێ. وەشیان لێ ئەمنیشیان کرد بۆ دوژمنی کە دایمە باسی منیان دەکرد و زەمی منیان لە بۆی دەکرد و کەسێکیش داکەکی خراپی نایە. پێم وایە ئەگەر داکە بزانی داکەکەی خراپە، ئەو وای دەزانی وا تێگەیاندرابوو کە ئەمن داکەکی خراپم، بۆیە نەیدەتوانی قوڕبەسەرە لە کنەمنیش دابنیشی و زۆریش حەزی دەکرد لە کنم بێ، بەڵام هەستم دەکرد زەختێکی لەسەرە و نەیان دێشت کە لە کنە من دابنیشی. و ئێستاش داواکارم لە دادوەری گشتی کە ئەوە دەبێت پێداچوونەوەی لەسەر بکرێ و کوڕەکەم مێشکی تێک چووە، هەندە قسەی دەکا مێشکی لە جێ خۆی نییە. کوڕەکەم تەمەنی لە یەکی سێی 2004 لەدایک بووە، ساڵێک گەورەمان کردووە لەبەر ئەوەی کە لەگەڵ ماریەی بچیتە مەکتەبێ، بەڵام کوڕەکەی من زۆر منداڵە، یعنی ئەو تەمەنە و ئی دەماچە ئەو شتانە نییە. من هەتا ئێستا هەستم پێ نەکردووە کوڕەکەی من دەماچەی هەبێ. ئەو دەڵێ ساڵێک بەر لە ئێستا ئەمن دەماچەم هەبووە، باشە بۆ من هەستم نەکردووە دەماچەی پێ؟ ئەمن دڵنیامە لەوەی کە کوڕەکەی من بکوژ نییە، ئەگەریش بکوژ بێت ئەگەر بەدەستی خۆشی کرابێ یەکەکە بۆ کە دەماچەکەی دابێتە دەست. ئەمن بەڵگەم هەیە، قەز دەکەم پێداچوونەوەی لە بۆ بکرێ. سوکایەتیتان پێکراوە لەلایەن کێ؟ وەڵا لەلای کەسوکاری ئەو کوڕێک کە لەگەڵ کوڕەکەم لە سزنە دەکا، مامی دەکا، داک و برایەکەی و ئەوانە. هەڕەشەیان لە من کرد، بەڵام ئەمنیش نەدەبوایە جوابیان دەمەوە، چونکە ئینسان نابێ خراپەی بە خراپە جواب بداتەوە. بەڵام ئەمنیش لە خۆم ئەوە بووم، بەڕاستی نەمتوانی دام بەخۆم دابگرم، قسەم پێیان گوتەوە. ئەوانە وەسفی خۆیان بوو کردیان، نەدەبوایە من جوابیان بدەمەوە. بەڕاستی پەشیمانم لەوەی کە جوابیانم داوە. ئیدی دەستان خۆش بێ و زۆر سوپاس.